یانی ئەتوو زیرەکی دەستکرد سوودی هەیە لە بۆ تو کاکە لۆ بە خراپە بەکاری دێنی. بۆ ئەو کەسانەی کە زێرەکی دەستکرد بە خراپی بەکاردێنن. لە ناو کۆمەڵگای کوردی بەداخەوە بە نەشیاوی بەکار دێتن، ڤیدیۆ پیرە پیاوان دروست دەکرێ، ئافرەت دروست دەکرێ، کە بە جۆرێک دروست دەکرێ یانی زۆر زۆر ئەستەمە تو بتوانی جودای کەیەوە لەوەی ئایا ئەوە ناڕاستە یاخود ڕاستیە. داهاتووی زیرەکی دەستکرد چی لێدێ؟ ئایا ڕۆژێک دێ ڕیکلامەکانمان هەموو ببێتە زیرەکی دەستکرد، پەیامنێرمان ببێتە زیرەکی دەستکرد، هەموو شتمان؟ بەڵێ هەموو کاتەک هەموو ساتەک چاوەڕێی ئەو حاڵەتە بکەن. ئەم کاتەتان باش بینەرانی پایتەخت میدیا، ماوەیەکی زۆرە هەندێک ڤیدیۆ لە سۆشیال میدیا دەکەوێتە پێشمان پێمان دەڵێن ئەم ڤیدیۆیانە زیرەکی دەستکردە، دروستکردنی ڕیکلام و دروستکردنی هەندێ ڤیدیۆی پیرەپیاو و پیرەژنی ئافرەتی کورد و دانانی هەندێ سەوتی نەشیاو لەسەر کە بە ناوی زیرەکی دەستکرد سوکایەتی بە پیرەپیاو و پیرەژنی ئافرەتی کورد دەکەن. بۆ ئەم مەبەستە میوانداری میوسا خەسرۆ شارەزا لە بواری سۆشیال میدیامان کردووە، کاک موسا دەمانەوێت بزانین داهاتووی زیرەکی دەستکرد بە کوێ دەگا و زیرەکی دەستکرد چییە؟ بەڵێ بەخێر بێن زۆر سوپاس تەوەرەکی زۆر زۆر گرینگە چونکە ئەمە ئەوڕۆ لە ناو کۆمەڵگایەکین کە بە تەواوەتی پێویستمان بە زیرەکی دەستکردە. زیرەکی دەستکرد زۆر گرینگە ئەمە خۆمان لێ ڕابینین. ئەگەر بە جوانی بەکاری بینین ڕۆشنمان دەکاتەوە. ئەگەر بە خراپە بەکاری بینین بەڕاستی وەک ئاگر دەمانسوتێنیتن. لۆیە بەڕاستی زۆر گرینگە زیرەکی دەستکرد لە بۆ من و تو دروست کرایە کە سوودی لێوەرگرین کە ئیسیفادەی لێ بکەین ئەگەر ئەتوو پێویستت بە سەرچاوەیەک بیتن لە گوگڵ بگەڕێی دەبی بەش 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 بیگەڕێی لەوانەیە بە نیو کاتژمێر بە کاتژمێرێک ئەوجە بە تەواوەتی سەرچاوەکەت بەدەست کەوی بەڵام لە زیرەکی دەستکرد تەنها بە چەند خولەکەک وەک خەیارەکی سپیکرای دێتە بن دەستت بە ئاسانی لە بۆ خۆت بەکاری دێنی و بەبێ مشکلە بەڵام ئێستا لە ناو کۆمەڵگای کوردی بەداخەوە بە نەشیاوی بەکاردێتن ڤیدیۆ پیرە پیاوان دروست دەکرێ ئافرەت دروست دەکرێ کە بە جۆرێک دروست دەکرێ یانی زۆر زۆر ئەستەمە تو بتوانی جودای کەیەوە لەوەی ئایا ئەوە ناڕاستە یاخود ڕاستیە چونکە بەڕاستی قورسە بەڵام ئەمن بەڕاستی پێشنیارم وایە هەموو کەسەک ئەوەی کە خوێندەوارە ئەوەی نەخوێندەواریشە چونکە ئێستا زیرەکی دەستکردمان هەیە دەتوانی بە زمانی کوردی گفتوگۆی لەگەر بکەیت ئەویش بە زمانی کوردی جوابت دەداتەوە هیچ مشکلێک لۆ دروست نابیتن لۆ بەڕاستی زۆر زۆر گرینگە و هەموومان پێویستمانە خۆمان لەگەر زیرەکی دەستکرد ڕابێنین ئەتو پێویستت بە وێنەکە پێویستت بە لۆگۆیەکە تەنها بە چەند خولەکێک لە بۆ دروست دەکاتن باشە چ پێویست دەکە ئەمن و تو ئەو زیرەکی دەستکردە بە خراپە بەکاربێنین لە کاتێکدا ئیسیفادەی لە بۆ من و تو هەیە زیرەکی دەستکرد دەتوانین برێن سە پەنجای بە پارە بەکاردێتن سە پەنجاشی بە خۆڕاییە و زۆر زۆر بە خێرایی لەناو ئەو وێبگەر و سایتانە دەگەڕێتن ئەوەی ئەتو پێویستە دەینتە بن دەستت. چی بەرامبەر ئەو کەسانە بکرێت کە خراپ بەکاری دێنن هەندێک کەس بۆ ڕیکلامی خۆی ئەوە شتێکی ئاساییە بەڵام بەکارهێنانی ڤیدیۆی نەشیاو چیت هەیە بۆ ئەمانە؟ بەڕاستی وەک هاوشێوەی سۆشیال میدیایەکەیە کە کە ئێستا لەو ڤیدیۆیە باسی دەکەین یانی ئەتوو زیرەکی دەستکرد سوودی هەیە لە بۆ تو کاکە لۆ بە خراپە بەکاری دێنی بەڕاستی لێرەدا زۆر زۆر پێویستە حکوومەت سانسۆڕێک دابنێ لە بۆ ئەو کەسانە ئێ باشە ئەمە هەتا هەتایە ژیانمان تازە لەگەر زیرەکی دەستکرد دەڕواتن ئێ باشە چ پێویست دەکە هەر کەسێک بە خراپە بەکار بینیتن و و هیچ ڕێکارێکی نەبی چونکە بەڕاستی زۆر زۆر گرنگە پێویستمان بەوەی ڕێکاری یاسایی بەرامبەرجان بگیرێتە بەر. داهاتووی زیرەکی دەستکرد چی لێ دێ؟ ئایا ڕۆژێک دێ ڕیکلامەکانمان هەموو ببێتە زیرەکی دەستکرد، پەیامنێرمان ببێتە زیرەکی دەستکرد، هەموو شتمان؟ بەڵێ هەموو کاتەک هەموو ساتەک چاوەڕێی ئەو حاڵەتە بکەن. ئێستا من پێویستم بە کریستیانۆ ڕۆناڵدۆ بی ڕیکلامێکی پێ بکەم بە زیرەکی دەستکرد دەرێم کاکە کریستیانۆ ڕۆناڵدۆم دەوێ لە ڤیدیۆیەکەی ئەو شتەم لە بۆ باسکە بە کوردیش لە بۆم باسکە تەواو زۆر بە ئاسانی وەک خەیارێک سپیکرای دێنتە بن دەستم و دەتانم بڵاوی کەمەوە.